لە ناوچەی حاویچە دەچنە قوتابخانە لە ناحیەی بەغدادی بە بەلەم لە ڕووباری فرات بپەڕنەوە. دوای ئەوەی داعشپردی نێوان حاویچە و بەغدادی وێران کرد. ئەوەی ئێستا بیرووهۆشی ئەمجەدی تەمەن 8 ساڵی سەرقاڵ کردووە، ئەوەیە بە بەلەم لەم دیوی ڕووباری فرات بپەڕێتەوە بۆ ئەو دیوی ڕووبارەکە، بۆ ئەوەی چارەنووسی وە کەمان چارەنووسی دوو لە هاوڕێیانی لێنێت کە لە کۆتایی مانگی ڕابردوو بەلەمەکەیان نقوم بوون و خنکان. لەگەڵ ئەمجەد 33 قوتابی قۆناغی سەرەتایی هەیە. کاتێک دەچنە قوتابخانە بۆ ناحیەی بەغدادی دەبێت بچنە نێو بەلەم و لە ڕووباری فرات بپەڕنەوە. ئەمەش دوای ئەوەی داعش بەر لە چەند مانگێک ئەو پردەی وێران کرد کە ناوچەی حەویجەی بە ناحیەی بەغدادی دەبەستەوە. تەنانەت لەگەڵ ئەوەی مەترسی ئەوەی هەیە ئەو بەلەمانە لەوانەیە لە کاتی توندبوونی شەپۆلی ئاوی ڕووباری فرات نقوم بن، هیچ کەلوپەلی ڕزگاربوونیش بۆ ئەو قوتابیانە دابین نەکراوە کە تەمەنیان لە نێوان 7 بۆ 13 ساڵیدایە. سایر عنات مامۆسا لە قوتابخانەی میساق لە ناحیەی بەغدادی دەڵێ قوتابیەکان کاتێک دێنە قوتابخانە و دەگەڕێنەوە ماڵەوە ناچارن ڕۆژانە 2 جار بە بەلەم لە ڕووباری فرات بپەڕنەوە، چونکە لە ئێستادا هیچ چارێکی دیکە نییە. عینات گوتیشی ئەو بەلەمانە کە قوتابیانی خۆناغی سەرەتایی لە ڕووباری فرات پێی دەپەڕنەوە لە وەرزی زستاندا هیچ باش نییە، چونکە لەوانەیە بۆ هۆی توندی شەپۆلی ئاوی ڕووبارەکەوە ئەوان ژێر ئاو بکەون و نقوم ببن. کاتێک لە ئاوینی ساڵی 2014دا داعش هێرشی کردە سەر ناوچەکانی باکوور و ڕۆژئاوای عێراق، ناحیەی بەغدادی ڕۆژئاوای کۆنترۆڵ کرد و دواتر بە ئامانجی پەخستنی پێشڕەوی هێزەکانی عێراق لە میانی ئۆپراسیۆنی کۆنترۆڵکردنەوەی ناوچەکانی ئەنبار داعش ئەو پردەی وێران کرد کە ناوچەی حەویجە بە ناحیەی بەغدادی دەبەستەوە. تیمێکی ڕۆژنامەوانی لە گەشتێکیاندا یاوەری ژمارەی قوتابیانی قۆناغی سەرەتاییان کرد کە لە ناویاندا ئەمجەد هەبوو کە لە ناوچەی حەویجە بە بەلەم لە ڕووباری فرات دەپەڕانەوە و دەچوونە قوتابخانەی میساق لە ناحیەی بەغدادی. لە میانەی گەشتەکەیاندا یەکێک لەو قوتابیانە گوتی پەڕینەوە لەم ڕووبارە ڕۆژانە ترسی لە دەرونی من و قوتابیەکانی دیکە دروست کردووە، بە تایبەتیش دوای ئەوەی دوو لاوڕێکانمان لەم ڕووبارەدا خنکان. ئەمجەد کە چاکەتێکی زەردی دژە ئاوی لەبەردایە، هیوای وابوو جەستەی تەڕ نەبێت بۆ ئەوەی نەخۆش نەکەوێت، چونکە ئەوەی وت کە دەچنە قوتابخانە و دەگەڕێنەوە جەستەمان بە ئاوی ڕووبارەکە تەڕ دەبێت و ڕۆژانە نەخۆش دەکەین و هیچ پزیشکێک لە ناوچەکەشماندا بوونی نییە تا نەخۆشیەکانمانی پێ چارەسەر بکەین. باپی داتاکانی وەزارەتی دادی عراق لە ئێستادا زیاتر لە 305,000 کەس لە زیندانیەکانی عراقدا هەن، کە زیاتر لە 10,000یان بە تۆمەتی تیرۆر حکم دراون. باپی ئەم داتا فەرمیانەی کە وەزارەتی دادی عراقی بڵاوی کردوونەتەوە ژمارەی زیندانیان جگە لە هەرێمی کوردستان 305,611 زیندانیە، کە لەم ژمارەیەش 6,213 کەس بە تۆمەتی تیرۆر ڕاگیران و دادگاییان تەواو نەبووە. هاوکات 10,172 کەسیش بە تۆمەتی تیرۆر حکم دراون، کە 174 کەسیان ئافرەتن و ژمارەی حکم دراوانی پیاویش بە تاوانی دیکە 161,000